سڵاو ئازیزانم، من دەریانا هەرۆ، خوێندکاری زانکۆی گەشەپێدانی مرۆیی لە قۆناغی چوارەم، بەشی زانستی کۆمپیوتەر. ئەمڕۆ سیمینارێکتان پێشکەش دەکەم دەربارەی data mining. لێرە چەند outline ێکی جیازمان هەیە، یاخود بابەتێکی جیازمان هەیە کە لەم سیمینارەیە باسی لێوەکەین. ئەویش پێشەکیەکە دەربارەی data mining و هەروەها data mining چییە، ئێمە بۆچی data mining مان پێویستە و بۆ چ شتێک بەکاری ئەهێنین، و هەروەها جۆرە جیاوازەکانی data mining لێرە باسەکەین. سەرەتا باس لە پێشەکیەکەکەین دەربارەی data mining. ئەڵێن data mining چییە؟ data mining پرۆسەیەکە کە دەتوانین گەڕان و کۆکردنەوە، فلتەرکردن و شیکردنەوەی دەیتاکانی تێدا بکەین. واتە لێرە گرنگە تێبگەین لەوەی کە ئەمە پێناسەیەکی ستاندارد و پەسەندکراوە، واتە پێناسەی جیاوازی هەیە data mining، بەڵام لێرەیە ئەم پێناسەیە پەسەندکراوە بۆ data mining. و هەروەها لێرە دەتوانین بڕێکی زۆر لە دەیتاکان لە وێبسایت و دەیتای جیاوازەوە بهێنرێتەوە. واتە لە ڕێگەی data mining ەوە ئەتوانین دەیتای جیاواز لە ڕێگەی وێبسایت و دەیتای جیاوازەوە بهێنینەوە پێشەوە، یاخود بیدۆزینەوە بە ڕێگەیەکی ئاسان، ئەویش لە ڕێگەی data mining ەوە، ئەویش لە شێوەی پەیوەندی دەیتاکان و پەیوەندیەکان و قاڵبەکانەوە بهێنرێتەوە. لەگەڵ هاتنی کۆمپیوتەر و ئینتەرنێت و database ێکی گەورە، دەکرێت کۆکردنەوەی بڕێکی زۆر لە دەیتا کۆکراوەکان بکرێت و بە بەردەوامی شی بکرێتەوە و یارمەتی ناسینەوەی پەیوەندیەکان و دۆزینەوەی چارەسەرەکان بۆ کێشەکانی ئێستا بکەین. واتە لە ڕێگەی data mining ەوە ئەتوانین چارەسەری ئەو کێشانەی کە هەمانە بکەین، ئەو کێشانەی کە ئێمە لە ئێستا تووشمان نەبێت بەهۆی بوونی زۆری دەیتاوە، یاخود بەهۆی بوونی زۆری زانیاریەکانە لە ناو database و ئەو دەیتا کانگا گەورانەی کە هەمانە لە ئێستا کە ناتوانین بە شێوازێکی ئاسان جیان بکەینەوە. ئێمە لە ڕێگەی data mining ەوە ئەتوانین بە شێوازێکی ئاسان و خێرا ئەو دەیتانەی کە هەمانە و جۆرەکانیان جیا بکەینەوە. لێرە ئەڵێن data mining چییە؟ data mining پرۆسەیەکە بۆ دۆزینەوەی نمونە لە کۆمەڵە دەیتایەکی گەورە بە بەشداری پێکردنی ڕێگا لە یەکتربڕینی فێربوونی ئامێر و ئامار و database ی سیستمەکان. واتە data mining چییە؟ data mining بەکاری ئەهێنین بۆ دۆزینەوەی نمونەیەکی دیاریکراو، یاخود ئەو زانیاری کە ئێمە ئەمانە لە کۆمەڵە دەیتایەکی گەورە بە بەشداری پێکردنی ئامێر و ئامار و database. واتە لە ڕێگەی ئامێر و ئامار و database ەوە ئەتوانین ئەو زانیارە تایبەتی کە ئێمە ئەمانەوێت بیدۆزینەوە. و هەروەها دەیتاکان ئەتوانن لە ناو کۆمپیوتەر و زانست و ئامار بە ئامانجێکی گشتی بۆ دەرهێنانی زانیاری بەکاری بهێنین. واتە data mining بەکارهێنین بۆ دەرهێنانی زانیاری دیاریکراو کە ئێمە خۆمان ئەمانەوێت لە ڕێگەی ئامار و کۆمپیوتەر و زانستەوە. و هەروەها ئەتوانن ئەو دەیتانەی کە هەمانە یاخود ئەو زانیاریانەی کە هەمانە بیگۆڕن بۆ شێوازێک کە ئێمە بتوانین بە شێوەیەکی ئاسانتر لێی تێبگەین و بەکاری بهێنین. و هەروەها data mining هەنگاوی شیکاریکردنەوەیە یاخود شیکردنەوەی بۆ دۆزینەوەی database لە ڕێگەی پرۆسەی KDD. لێرە باس لەوە ئەکەین کە بۆچی ئەمە پێویستیمان بە data mining ە، یاخود data mining بۆچی بەکارەهێنین. data mining ڕێکاری گرتنی کۆمەڵە دەیتایەکی گەورەیە بۆ ئەوەی دیاری بکرێت و ببینین و بینینەکانی داهاتووی ئەو دەیتایە دیاری بکەین. و هەروەها یارمەتی پیشەسازی دەدات بە شێوازێکی خێرا گەشە بکات و ئامانجی دیاریکراوان بەدەست بکات. و هەروە یارمەتیمانە لە شیکردنەوەی دەیتا و زانینی دەیتای زیاتر. لە ڕێگەی data mining و ئەو دەیتایانەی کە هەمانە شی دەکرێنەوە، دواتر ئەو دەیتایانە دەگۆڕێن بۆ ئەو زانیاریەکی مانادار کە ئێمە بتوانین بە شێوازێکی ئاسان لێی تێبگەین. و هەروەها یارمەتی بازرگانان دەدات بۆ ئەوەی بتوانن بە شێوازێکی وردتر و باشتر بڕیارەکانیان لەسەر ڕێکخراوەکە بدەن، یاخود داهاتویان دیاری بکەن، ئامانجیان دیاری بکەن. ئەمە زۆر یارمەتیدەرە لەسەر ئەو بازرگانانەی کە ئیشی بازرگانیەکەن. و هەروەها یارمەتی پەرەپێدانی بڕیاری بازاڕی دەدات، بازاڕی زیرەک، یاخود هەڵمەتی دروستکردنی پێشبینیەکانی داهاتوو. و هەروەها data mining یارمەتی ئەوەمان دەدات کە بتوانین لە هەڵسوکەوتی کڕیار تێبگەین، یاخود تێبینیەکانی. کڕیارەکان شی بکەینەوە، بە شێوازێکی ئاسانتر لێیان تێبگەین. واتە data mining زۆر یارمەتیدەرە لە ژیانی ڕۆژانەماندا، بە تایبەتی بۆ ئەو بازرگانانە کە بتوانن بزانن لە داهاتویانە چی بەڕێوە، یاخود شیکردنەوەی بۆ بکەن، پێشبینی بۆ داهاتویان بکەن و هەروە یارمەتی فرۆشیارەکانیان کە بە شێوازێکی ئاسانتر لە کڕیار و ئامانجیان تێبگەن. لێرە باس لە process ی data mining ەکەن و هەروەک وتمان data mining process ێکە کە یارمەتیمانە ئاسانتر لە شتەکان تێبگەین و هەروەها ئەو زانیاریانەی کە ئێمە ئەمانەوێت، یاخود ئەو زانیاری کە خۆمان مەبەستمانە لەناو دەیتایەکی گەورەیە جیای بکەینەوە، واتە mining ی بۆ بکەین. بۆ نمونە لێرە بزنسێکەکەین، پێویستە ئامانجی بزنسەکەمان دیاری بکەین. دواتر کە ئامانجی بزنسەکەمان دیاری کرد، پێویستە دەیتاکان بناسینەوە، واتە ئەو دەیتایانی کە هەمانە لەناو بزنسەکەمانە یاخود بەکاری ئەهێنین پێویست دەکات بیناسینەوە، واتە جیان بکەینەوە. و هەروەها دواتر کە هەر یەکێک لە دەیتاکانمان ناسی، پێویستە هەر یەکێک لەو دەیتایانە ئامادە بکەین بۆ ئیش پێکردن، یاخود ئەو دەیتانەی کە هەمانە جیامان کردێتەوە ئامادە بکەین بۆ ئەوەی کە کاری لەسەر بکەین. دوای ئەوەی کە هەرێک لە دەیتاکانمان ئامادە کرد بوو بۆ ئیش پێکردن، پێویستە کە هەرێکێک لە دەیتاکان مۆدێلێکی بۆ دانێین، واتە مۆدێلێکی جیاوازی خۆی هەیە. دوای هەموو step ەکان کە ئێمە لێرە باسمان کرد و هەموو ئامادەکاریەکمان بۆ کرد، ئەتوانین ئەو دەیتایانەی کە هەمانە پێشکەشی بکەین. ئەگەر بەبێ ئەم step انە ئەو بزنسێک کە هەمانە ڕێکی بخەین، خەڵک ئەتوانێت بە شێوازێکی ئاسانتر لێمان تێبگات و بگەینە نەتیجەیەکی باش، واتە بگەین بە ئامانجەکەمان. لێرە باس لە بابەتێکی ترەکەین لەسەر data mining، ئەویش شێواز و جۆرە جیاوازەکانی data mining ە. هەروەک وتمان بازرگانێک کە ئیشێک دەکات چەند جۆرێکی جیاواز دەیتای هەیە، یاخود یەکێک لە ئێمە کە تووشی کێشەیەکە بین چەند جۆرێکی جیاواز دەیتامان هەیە کە پێویست دەکات data mining ی بۆ بکەین. بۆیە پێویستەکە لێرە ئەو دەیتایانەی کە data mining ی بۆ ئەکەین ئەبێ شێوازێکی دیاریکراوی بۆ هەڵبژێرین، نەک شێوازێک کە نەگونجێ لەگەڵ ئەو بازرگانی کە ئەیکەین یاخود ئەو کێشەی کە هەمانە. واتە پێویستە ئەو method ێک کە لە data mining ە هەڵیبژێرین پەیوەندیەکی هەبێت لە نێوان کێشەکەمان و یاخود ئەو بازرگانی کە ئەیکەین. هەروەها لێرەیە چەند جۆرێکی جیاواز data mining مان هەیە، چەند جۆرێکی جیاواز method مان هەیە کە ئەتوانین بەکاری بهێنین بۆ data mining کە یارمەتی بازرگانەکانە و هەروەها یارمەتی شیکاری ناو بازارات و یارمەتی داهاتی کۆمپانیا و زیادکردنی داهاتی کۆمپانیاکانە. ئەویش چەند جۆرێکی جیاوازە. یەکێک لەوانە association ە، واتە دروستکردنی کۆمەڵە، classification ئەمیش واتە پۆلێنکردن، واتە ئەو دەیتانەی کە هەمانە لێرە پۆلێنێکین. لێرە جۆرێکی کەی data mining مان هەیە کە ئەویش clustering analysis ە. Clustering analysis واتە شیکردنەوەی کۆمەڵە. شیکردنەوەی کۆمەڵەش چییە؟ وەکو لە خاڵ یەکەم وتمان association مان هەیە، ئەو دەیتانەی کە هەمانە کۆمەڵەیەکی لێ دروست دەکەین. بەڵام لە clustering analysis ە ئەو کۆمەڵانی کە جیامان کردۆتەوە یاخود دروستمان کردووە شیکردنەوەی بۆ ئەکەین. لە prediction ە، prediction واتە پێشبینی، واتە ئەو دەیتایانی کە هەمانە پێشبینی بۆ ئەکەین بزانین لە داهاتووە چی لێ یاخود چ ئەنجامێکمان بەدەست دەگات. لێرە خاڵێکی کەمان هەیە کە ئەویش sequential pattern or pattern tracking، ئەمیش واتە شێوازی زنجیرەیی یاخود دروستکردنی زنجیرەیەک بۆ ئەو دەیتایانەی کە هەمانە، واتە بەپێی step step توانین بگەینە ئامانج، هەرێکێکیان بەپێی ئاست و step ی خۆی جیای بکەینەوە نەکو بە شێوەیەکی هەڕەمەکی. لێرە خاڵێکی کەمان هەیە کە ئەتوانین بەکاری بهێنین بۆ data mining یاخود method ێکی کەمان هەیە، ئەویش decision tree ە. Decision tree واتە درەختی بڕیار. لێرەیە ئەو دەیتانی کە هەمانە بەپێی شێوازێکی درەختی هەرێکێکیان جیا ئەکەینەوە بۆی بتوانین ئایا کە ئەمە بوونی هەیە لە ناو دەیتاکەمانە یاخود نەخێر. لێرەیە جۆرێکی کەمان هەیە کە ئەمیش anomaly analysis ە. لێرەیە پێوترێ شیکردنەوەی نائاسایی. لێرە شێوازێکی دیاریکراومان نییە کە بتوانین ئەو دەیتانەی کە هەمانە جێ بکەینەوە. ئەمەش کۆتا جۆری data mining ە کە ئەویش neural network ە. لێرە پێوترێت تۆڕی دەمار، واتە. ئەو دەیتانەی کە هەمانە هەرێکیان جیا ئەکەینەوە و شێوازێکی تایبەت بە خۆیانی پێ ئەین. وەکو وتمان، پێویستە ئەو method ەی کە هەڵیەبژێرین بۆ جیاکردنەوەی دەیتاکانمان لە data mining ا، پێویستە پەیوەندی هەبێت لەگەڵ ئیشەکەمانە، یاخود پەیوەندی هەبێت لەگەڵ ئەو کارە بازرگانی کە ئەیکەین. ئەگەر هاتوو جۆرێکی جیاوازی method هەڵبژێریت بۆ ئەو بازرگانی کە هەمانە، ئەوا لەوانەیە تووشی کێشە بین و ئەنجامێکی هەڵەمان بەدەست بگات. لێرە من گەشتمە کۆتایی سیمینارەکە. بۆ هیوای توانی بێتم سوودێکی بچووکتان پێ بگەێنم. سوپاس بۆ ئەوەی کە بینەرم بوون و کاتێکی خۆش. Bye.